قسەکردن لەسەر زەرورەت و مێژوو و بوونی پارتی کرێکارانی کوردستان پەکەکە لەمان باتەوە سەر قسەکردن لەسەر کۆمەڵێک لایەنی جیاواز بابەتی جودا جودا ئەتوانین بڵێن پەکەکە سنووری کلاسیکی حزبی کوردی تێپەڕان و پەکەکە بە پەیامێکەوە بە جۆشێکەوە بە خروشێکەوە بە بەهایەکی سیاسی نوێ و هاوچەرخەوە هاتە ناو کای کۆمەڵگای کوردی و تێگەیشتنی تازەی بۆ بۆ ئەخلاق بۆ کوردایەتی بۆ شوناس بۆ گێڕانەوەی هەموو ئەو خاوەندارێتی کە لە ڕابردووە لە دەستماندا بوو و دەستبەرداری با بڵێن خەون و خولیاکانی خۆمان بووین و هەمیشە لە بەرامبەر دژمنانە خۆمان بچووکە کردەوە بەڵام پەکەکە هێزێکی پێبەخشینەوە و با بڵێن چەمک و ئەخلاقێکی بەهای نوێ هێنایەت ناو گۆڕەپانی سیاسی کوردستانەوە ئەم هێزە توانی شوناسێکی نوێ بە کۆمەلگا ببەخشێتەوە شوناسێکە جیا لە شوناسەکانی پێشتر بەهایەک جیا لە بەهاکانی پێشتر و خاوەنداری جیا لە لە تێگەیشتن لە خاوەندارەتەکانی ڕابردوو کەواتە ئەتوانین بڵێن پەکەکە شکستی بە شکست هێنا و پەکەکە بەرمەبنای فکر و فەلسەفەیەکی زۆر قوڵ و ئایدەلۆژایەکی زۆر گەورە و مەزن بوو بۆیە شۆڕشەکەشی بە دەرەنجامێکی مەزن ئەگا و و بیری نوێ و هزری نوێ و فەلسەفەی نوێ ئێمە جاران لە بەرامبەر دوژمنانە هەمیشە لە چۆک لە چۆکدا بووین و سەرمان نەوی کرد و بەڵام پەکەکە توانی سەری ملەتی کورد بەرز کاتەوە جاران ئەمە ئەیانوت یا یا حەمرین یان ئەمرین نەسرەوتن تا سەرکەوتن بەڵام پەکەکە هەموو ئەمانەی ئەمانەی گۆڕی و پەکەکە ئەڵێ سەرکەوتن تا سەرکەوتن. بێگومان ئۆجەلان تێگەیشتنێکی تازەی بۆ جینۆساید و بۆ تێگەیشتن لە جینۆساید هێنای ئاراوە و ئۆجەلان ڕاشکاوانە پێمان ئەڵێ سەرباری دۆسیەکانی کۆمەڵکوژی، سەرباری تاوانەکانی بەرامبەر بە گەلی کورد کراوە، بەڵام قوڵترینیان جینۆسایدی کەلتوریە کە تێمانەگەێنێ کە لە ڕابردووە دەوڵەتانی داگیرکەرانی کوردستان و لە ناو هەمووشیاندا داگیرکەری تورک چەند بە قوڵی چۆتە ناو جینۆساید و فۆرمی جینۆسایدی کەلتوری پەیڕەو دەکا بە سڕینەوەی شوناسی ئێمە بە زمانی ئێمە بە کەلتوری ئێمە بەدا بە دابونەریت و مێژوو ئێمە سەبارەت بە چەمکی شەهید بەڕاستی ئۆجەلان لە فکر و فەلسفەی خۆیدا پەکەکە لە فکر و فەلسفەی خۆیدا بەهایەکی تازەی بۆ شەهید گێڕاوەتەوە و بە پێی وایە شەهیدان خاوەنداری هەموو شتێکن و پێی وایە ئەوانە ئەوانن کە بەرمەبنای ژیانی ئێمن ئازادی ئێمن و بوون و وجودی ئێمن بۆیە تێدەگەین لەوەی کە ئۆجەلان هەوڵیدا شوناسی کوردبوونی چەندین ملیۆن کەس بگەڕێنێتەوە کە پێشتر هیچ هەستێکیان نەبوو بەرامبەر بە بە مێژوو خۆیان بەرامبەر بە زمانی خۆیان بەرامبەر بە کەلتوری خۆیان ئۆجەلان دێ جارێکی کە ئەچێتەوە ناو قوڵایی کوردبوون تێگەیشتن لە کەلتور و گێڕانەوەی متمانەی کوردبوون بەرامبەر بە داگیرکەرانی کوردستان بێگومان ئەمەش خەباتی زۆری ویست خوێنی زۆری ویست قوربانی زۆری ویست تا گەینە ئاستێک کە دواجار بڵێن پەکەکە جێگەی شانازی و بە شانازێکی گەورەشەوە بەردەواممان بێ و دڵنیاشین سەرکەوتنی لە ئایندەیەکی زۆر زۆر نزیکدا دەردەکەوێت و ڕەنگ دەداتەوە.